ئێمە هەمیشە وتومانە پرۆگرامی ڕۆژێکی نوێ دەرگای واڵایە بۆ هەر کەسێک، بۆ هەر گەنجێک کە لە پاڵەوانێتییەک نازناوێک بەدەست دەهێنێ. ئێمە وەکو کورد جێگەی شانازییە و لەنێو ئەم پرۆگرامەیا باسیان دەکەین، یان چەندین پاڵەوانێتی یان مێژووەکەی ئەزموونی هەر بابەتێک پسپۆڕییەک لەنێو ئەم پرۆگرامەیە هەمووی جێی دەبێتەوە. ئێوە دەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفۆنەکانی کوردسات، لە ڕێگەی پەیجەکانمانەوە پەیوەندیمان پێوە بکەن. خۆشبەختانە ئێمە میوانداریتان دەکەین. ئەمڕۆ کچە وەرزشکارێکمان لەگەڵدایە، ئەویش خاتوو دیە تەحسینە کە بەڕێزیان وەرزشکارن و توانیویەتی لە وەرزشی کاراتی پێم وابێت زۆرترین نازناو و مەدالیە بەدەست بێنێ کە لە بەردەممانە ماشەڵڵا ژمارەیەکی زۆری لە هەم جام و ئەو مەدالیانەی کە بەدەستی هێناوە لە پاڵاوتە جۆراوجۆرەکان ڕیز کردووە و دایناوە کە دواتر هاوکارانمان دیمەنەکانیشتان بۆ دەخەنە ڕوو باسیان دەکەین. خاتوو دیە بەخێر بێی، ڕۆژێکی نوێت باش. زۆر سوپاس دەکەم بەیانی ئەمڕۆ باسی ئەزموونی کاری وەرزشی تۆ ئەکەین وەکوو کچە وەرزشوانێک، زۆر بەخێر بێیت. زۆر سوپاس دەکەم مەمنون. لە کەیەوە سەرقاڵی کاراتیت؟ بۆ کاراتیو هەڵبژارد؟ و من لە سەرەتای 2011 کە خۆم موالیدم 2006 ە کە 5 ساڵی بووم توانیم بچمە ناو دنیای وەرزشەوە. سەرەتا بە یاری جومناستیک دەستم پێکرد، دواتر لە تەمەنی 7 ساڵیەوە کە سیانزەی دوانزەی 2012 ەکە چوومە وەرزشی کاراتیەوە کە من. جومناستیک یارمەتی کاراتیەدا؟ یانی نەخێر. شتێکی باشە یان جیاوازە؟ جیاوازە چونکە جومناستیک لەشە نەرمەکە، کاراتیەکەش. لەشە ئەبێ ڕەقە؟ شەق و بەڵێ شەق و بۆکس و شتی تیایە و بەڵێ. ئیتر لە سەرەتای لە ئاخیری 2012 وە دەستم کردوە بە یاری کاراتی هەتا ئێستا من بەردەوامم. ئەی تەمەن درێژ بی. لەشت ساغ. زۆر سوپاس. ئەچێ بۆ 14 15 ساڵە وایە لەم وەرزشەیە؟ 10 ساڵ. 10 ساڵ. 10 ساڵ کاراتی ئەکەم. 10 ساڵ کاراتی ئەکەی. جا پێمان بڵێ بۆ لە جیمناستیکەوە بۆ کاراتی؟ زۆر جار لانێ کاتێ باسی کاراتی ئەکەن بە وەرزشێکی تۆزێک ڕەق بزانن بۆ کچان. تۆ چۆن بوو ئەمەت هەڵبژارد؟ ڕاستیەکەی خێزانەکەم زۆر حەزیان لە وەرزشە بوو، چونکە عادەتەن خاڵ و شتەکانم هەموویان کاراتیان کردووە، منیش کە ئەچووم بۆ ماڵی خاڵەکانم یاری کاراتیان پێکردم، جا من بە مناڵی زۆر زۆر عەجول بووم، هیوایەتم ئەو شتانە بوو. جا کە سەرەتا دەستم بە یاری جومناستیک کرد زۆر زۆرم حەز لێ بوو، زۆر باش بووم تیایا، ئیتر ئەوە بوو مودەڕیبەکەم ڕۆی سەفەری کرد، ئیتر منیش ماڵۆتی دانەبڕێ لە وەرزش، منیان خستە یاری کاراتیەوە. سوپاس بەخوا توانیم زۆر زۆر سەرکەوتوو بم کە ئەڵێ هەموو شتێ خێرێکی تیایە کە وازم لە جومناستیکەکە هێنا بەشداری کاراتیەکەم کرد زۆر ئیسفادەی هەبوو بۆ. باست کرد وتت مناڵ بووی هار و هاج بووی وایە؟ زۆر جار ئەگەر مناڵ هار و هاجە بێ ئاری زۆر لەلای خۆمان لێی توڕە بن و ئەمانە بەڵام ئەو ڕێگەیە کە وەرزش بۆ مناڵ دیاری بکەیت و بیخەیتە وەرزشەوە بەڕاستی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەو ئێنێرجیە بە شێوازێکی دروست تۆ کەڵکی لێ ببینی وەکو خۆت تۆ سوودێ لێ بینی لە وەرزش؟ بەڵێ زۆر زۆر چونکە هیوای تیایە مناڵی وا هەیە لەشی تەمەڵە ناتوانێت زۆر شت کا بەڵام بۆ عەجولیە بەتایبەت یاری کاراتی و یاریەکانی تر زۆر زۆر ئیستفادەی هەیە و زۆر خۆشە بۆی چونکە لەشی زیاتر ئینێرجی تیا ئەتوانێت زیاتر شتەکان بکا بەڵێ. تۆ لە ماڵی خۆتانا کەستان هەیە لە با بڵێن باوک برا خوشک ئەم لەگەڵ وەرزشانە برا بکەن؟ گەورەکەما بێکەوە یاری کاراتیمان کردوە. هەردووتان بەیەکەوە؟ بەڵێ بەس من پێش ئەو دەستم پێ کردوە. ژمارەی پکەهینەکانی تۆ لەو زیاترە وانیە؟ بەڵێ ئەو ئێستا وازی هێناوە. تر من بەردەوامم بەڵێ. باش بەس تۆ بەردەوام بە. بەڵێ. هیوادارین هەر بەردەوام زۆر سوپاس. ماشاڵا ژمارەیەکی زۆر لە مەدالیا و دوو جامیشت هێناوە ئەمان جامەک با لە جامە گەوەرەکانەوە دەست پێ بکەین ئەوانەی کوێن؟ هی بتوڵێکی ئێراقی بوو کە لە شاری هەولێر کرا بتوڵەکە کە وڵاتەکانی تر هاتبوون چۆن ئێمە ئەچین بۆ وڵاتانی تر بۆ بتوڵە و پاڵەوانێتی ئەم جارەی ئێمە عەکسمان کرد و ئێمە بانگێشتی ئەوانمان کرد و شەهادەکەشی عەفو. باشە لەوێ چ پلەی چەنەمت هێنا؟ لە کاتایا پلەی دووەمم بەدەستهێنا و لە نیزالەکەیا کە یاریەکەی خۆمە پلەی یەکەمیم بەدەستهێنا لە کێش و تەمەنی خۆما ئەوەتا. لە کێشی چەند تۆ دابەزیوی؟ من لە کێشی سەروو 54 کیلۆ. سەروو 54. ئێستاش هەر لەو کێشەیای؟ نەوەڵا. بەس هەر. ئێستا لە زائید شەستە یاریەکەم. ئەها. بەڵێ. هەر بڕوانامەیەکت پیشان دابا ئاوا تۆزێک ڕایگرە بۆی هاوکارانم بتوانن پیشانی بەن باشە ئەمە وتمان لە هەولێر بەدەستت هێناوە وانیە وەکو یانە بەشداری بکردتۆ یان وەکو بە هەر ئاوا بەدەستەوە بێ؟ وەکو یانەی سلێمانی کە ئێمە یانەی سلێمانین باشە بە ناوی یانەی سلێمانیەوە توانیم بەشداری بکەم. باسێکی سەرکەوتنەکانی تریشمان بۆ بکە مەدالیاکان. ئەتوانی بیانگری بەدەستەوە یەکێک پیشانمان دەی ئەوان ئەو بڕوانامانە هیچین یانی ئەو ئێستا ئەم ئەمەیان هی ئاخیر پاڵەوانێتیمە کە لە وڵاتی ئێران کرا لە نێوان دە وڵاتە جا عادەتەن کاراتی کۆمیتە و نیزالی هەیە کۆمیتە و کاتا. فو لە کۆمیتە واتە شەڕەکە ئەوی با خۆمان بڵێین شەڕەکە کە وای پێڵێین کاتاش شەڕی خەیاڵیە عەرزێکەی کەیت. تاکە کەسیە. بەڵێ تاکە کەسی و بە تیمیش ئەکرێ ئەوەتان. کە توانیم لە هەردووکیان لە نێوان دە وڵاتە توانیم پلەی یەکەمی بەدەست بێنم. ڕکابەرەکانت بەهێز بوون؟ ئەکید چونکە دە وڵاتی تیایە هەموو یانی بەر هەموو وڵاتەکان ئەکەویتەوە کاتە تۆ. بردنەوەکەشی زۆر زەحمەت بووە. ترسێکی positive هەر هەیە لە لە دڵی یاریزانە وایە. بەردەوام ئەبێ بزانێ بە بەرامبەرەکەی چۆنە چۆن ڕاهێنانی کردووە وانیە؟ ئەو ئەکید ترسە ئەبێ لای تۆ چۆن ئەڕەوێنیتەوە کاتێک ئەچیتە نێو بەڵێ ئەکید یاریەکەوە؟ پێش ئەوە بێ تۆ خۆتی بۆ حازر کەی چونکە عادەتەن یەکەم بتوڵە تۆ قەلەقیەکت تیایە و لەرزینێکت هەر تیایە بە تایبەت یەکەم یاری کە ئەچیتە ناوە لە خۆتەوە ئەترسیت بەڵام کە یەکەم یاریت بردەوە هەموو شتێک لات ئاسایی ئەبێتەوە. باشە ئەمە ئەمەی کە ئیسە هەندێک لە دیمەنەکانە بینین. بەڵێ ئەوە پاڵەوانێتیەکەی هەولێرە کە هی ئەوە لە ئەو ئەوەی کاس کە هەولێرە کە بەڵێ باسمان کرد لەوێ ئەوەی ئەمە ئێرانە ئێرانە بەڵێ. ئەمە لێرە لە هەردوو یاریەکە تۆ یەکەم توانیوتە پلەی یەکەم بەدەست بەڵێ. بهێنی. باشە ئەو شێوازی کە ئیسە قساکەی بۆ ماشاءاللە دەم چاوێکی ئاوا تۆزێ خەندەی تیایە بەڵێ. لە کاتێکا چیتە بەرامبەر بە یاریزانەکان بەڵێ. گرژیەکەی وانیە؟ هیوایە ئەم بینێ ئەڵێ بۆ ئاوا لوت بەرز و پۆزای وەڵا هیوا نیم یەعنی ئەبێ ئەبێ هەبێ لە وانیە؟ یارییا پێویستە نابێ پێ بکەنی چونکە ئەبێ ئاوا سەیری ناو چاوی یاریزان کەی تۆزە مۆڕەیەکی لێ کەی ئەها بۆی سامە هەبێ لە یارییا بیترسێ. بەڵێ. کەواتە ڕوخساریش دەورە بینێ تا ڕادەیەک کە تۆ ئەوە بتوانیت سام دروست مناڵیمە کەی. هەر کە. بە مناڵیەوە سەرقاڵ. تەمەن پشتێنەکان ئەم درێژ بێ. پشتێنە زەردە چیە؟ پشتێنە ئێستا تۆ گەیشتوی بە پشتێنی ڕەش ماشاءاللە بەڵێ وانیە؟ ئیتر بەڵێ. وابزانم ئەمە بەرزترینە یان ماوەتەوە؟ لە پشتێن ڕەشا دانی هەیە دان یەک دان دوو هەتا دان دەی هەیە ئێستا من لە پشتێن ڕەشی دان دووەم با بڵێین level دوو. level دوو. ئەمە چەنێک کاتی ئەوێ تاکو دانەکانیش ببڕیت؟ پشتێ ئێستا من خۆم زۆر زۆر درەنگ کردم بە حوکمەی مناڵ بووم زیاتر هەوڵم بۆ بتوڵات ئەیا زۆر گوێم بە ئیختیبار نایە بەس عادەتەن بۆ پشتێنەکان قاوەی بۆ پشتێن ڕەش ساڵێکی ئەوێت ساڵێ دانیشی کە ئەبی بە ڕەش یەکسەر ئەبی بە دان یەک تۆ لە دان یەک بۆ دان دوو دوو ساڵێ ها هەتا بەپێی دانەکان زیاکات تۆ ئەوەنە ساڵتەوێ. یەعنی ئەبێ حەتمەن تۆ ئەو ماوەیە بەڵێ. پێی بچێت ئینجا پێتە یان بۆ نمونە تۆ لە پاڵەوانێتیەکا بووی بە یەکەم ئەمە دەور نابینێت نا بۆی کە هیچ دانەکەتی پێ بەرز بکاتەوە؟ پەیوەندی بەیەکەوە نیە ئیختیبار و بتوڵات. باش. باشە. بەڵێ. هەندێک جار هەندێک نمایش ئەکەن یانی ئیسە وەکو ئەم خاتوونە ئەمە خۆتی وانیە؟ بەڵێ بەڵێ. ئەمە خۆتی بێ بەڵێ ئەوە ئێرانە بە ئەم لەچکەوە. نمایشانە چین یانی؟ ئەوە کاتە ئەوەی وتم شەڕی خەیاڵیە ئەمە. ئەها. بەڵێ. شەڕی خەیاڵیە. بەڵێ عەرزێکەکەیت. بە خەیاڵ یەکێکە لە بەرامبەرایە و. بەڵێ بەڵێ. کوردەواری خۆمان تێی هەڵێی. باشە ئەمانە با بڵێین کەسی شارەزا و پسپۆڕ هەڵسەنگاندنی بۆ ئەکا بزانێ چۆنە و چۆن نییە، جووڵەکان ئەخوێنرێتەوە چۆ چی ئەخوێنرێتەوە؟ بە هۆی چی دیاری ئەکرێ کاتا کە نەتیجە ئەدرێ؟ عادەتەن یا بە عەلەمە یا ئەوەتا پێنج حاکەم لە بەردەمتا ئەبێت و point ی ئەیەنێ خاڵ دێنێ. ئەمەی ئێران بە point بوو کە پێنج حاکەم لە بەردەمتایە بزانێت تۆ چۆن دائەبەزی زینکۆی قاچەکانە چەند سورعەت لێ ئەیت و لە کوێ هەناسەی ئەیەیتەوە چونکە کاتاکە ئەبێ بزانین لە کوێ تۆ هەناسە هەڵەمژی لە کوێ هەناسەی تۆ لە کوێ خاویت لە کوێ سورعەتی لێ ئەیت ئەمانەی هەمووی تیا بێ ئەو خاڵانە هەمووی تەتبیقک تەتبیق کەی ئینجا کو. باشە ئێستا تۆ حەز بە شەڕەکە زیاترەکەی یان بە کاتاکە؟ خۆم عادەتەن یاریزانی شەڕەکەم نیزالم. بەڵێ. کاتە لەوەیە ئاسوودەتریت و باشتریش هەر لە لەوانەیە. مناڵەوە لەوەیان بەس بۆ کاتە عادەتەن چونکە کچان کەمە بە هەردووکی بەشداریەکەم سوپاس بۆ خوا تا ئێستا لە هەردووکیا یەکەمی بەدەست هێنم. یخوا سەرکەوتوو زۆر بیت. ساگە داوا لێ بکەین لێرە چەند جوڵەیەکی کاتا پێشکەش کەی ئەتوانی؟ هی کاتە؟ ها؟ بە سەرچاو. لە کوێ چاوان باشە بۆ تۆ؟ خۆش بێت. وەڵاهی نازانم ئەبێ مەسافەکە تۆزێ زۆر بێت. ئەوێ ئەوەنەی هاوکارانمان حەز باشە ئەکەی لەم ئەوێ بۆ مەودایە؟ ڕوونە فەرموو ئەتوای بێ چیتە ئەوێ؟ باشە بە سەرچاو. چاوان لا ئەوە خۆش ئیتر بێت. ئێمەش پاڵەوانێتی کاتای کوردساتیش ئێمە نازناوێکە پێ بەخشین بە. زۆر سوپاس. ڕووبکەمە؟ ڕوو بۆ ئەو کامێرەیە کە حەزەکی. بە کات ناو ناوشت بڵێین؟ ئەتوانی کێشەمان نیە کێشەی ئەم بەربەستەو نیە بێیتە دواتر؟ نا چونکە تۆزێک یەکەین. فەرموو. باش یاڵا. زۆر سوپاس. کجا شو؟ جا لەم کاتانەیە نازانین ڕاهێنەر ئەتوانێ قسەی لەگەڵ بکا نەیکا ئەوە بۆ بابەتە وا نیە بیکەین بە پرسیار. وایە. ئەی دەست خۆش بە ماندوو نەبی سپاس بۆ تۆ. ئەمە پێی وترێ کاتا کە شەڕێکی خەیاڵیە. ئەم جوڵانەی کە تۆ ئەنجامت دا هەر لە شەڕەکەشا کەڵکی لێ بینیت یا ئەو جوڵەکانی جیاوازترە؟ نا جوڵەکانیان جیاوازە. باش جا لەگەڵ سەحەر ئێمە پرسیاری ئەوەمان لا دروست ببوو تەواو چووبوویتە ناو بابەتەکەوە ناو کاتەوە جا ئەشوانی ئیشارەتێک بۆ بکەین پێ بڵێین یا وەرە دواوە تۆزێ ڕووناکی و کەمە لە سەرەوەی ببینین بەڵام قەی ناکە چوو وتمان با ڕاهێنەرەکەی یان جوڵەکانی لێ تێک نەین ئەو کاتێک کام ڕاهێنانەکەی ڕاهێنەر ئەتوانێ قسەت لەگەڵ بکا یانی لە دوورەوە ئەتوانێ قسەت پێ بڵێ؟ کە پێت بڵێ قسە بکە کاتێ تۆ جوڵەیەک ئەکەی غەڵەتێک بکەی لە کاتا یەکسەر ئەیوەستێنن یاریەکەو نابێ بە هیچ شێوەیەک غەڵەت کەی. غەڵەت مەبەست چیە؟ چ جوڵەیەک تۆ ئەنجام بەیت؟ ئە لێرەیا ئەمە ئەکەم. با ڕوو لە کامێرا کەین هەر شتێک ئەکەین با ڕوو. من لێرەیا ئەمە ئەکەم. باش ئێ. ئەمە یەک دانەی بکەم یەک یەکسەر ئەڕۆم یەکسەر حەکەمەکە ئەیوەستێنێ ئەڵێ بۆستە. ئێ تۆ سفرە کاتەو یەکسەر بەرامبەری کە. یەعنی ئەم جوڵانە کاتە ستانداردە. بەڵێ. تۆ خۆت ناتوانی بۆ نمونە داهێنانی تیا بکەیت. هەر لە کۆنەوە ئەم کاتایانە هەیە هەمووی دیاری کراوە. باش جا کە تۆ دەستت پێکرد هیچ ئەوەی کە سەر دانەوانێکی هەیە ئەمە وەکو ڕێزە وایە؟ بەڵێ ئەمە ڕیە پێوترێ ئۆس ئەبێ ئۆسێ بکەی من حەکەمەکە هەر کەسێ لەویا وەستابوو. جا شتێکیشت وت ئەوە چی بوو؟ ناوی کاتاکەم وت گۆجۆ شۆشۆ. ئەها. گۆجۆ شوشو؟ گۆجۆ شۆشۆ. گۆجۆ شوشو. ئەها یەعنی جۆری جیاوازێ کەواتە ئەم کاتە. بەڵێ 26 کاتامان هەیە. بە چ زمانێکە ئەم وشانە؟ چینیە، کۆریە؟ ژاپۆنیە. ژاپۆنیە. بەڵێ. چونکە کاراتی پێمان بێ زۆرتر ئەگەڕێتەوە بۆ ژاپۆنیەکان. وایە هەر ئەو ناوچانە و وڵاتانەیە. شاوڵین و هەندێک بابەتی تر هەیە گەڕێتەوە بۆ چینیەکان. وایە بەڵێ. سەرەتا هەموو یاریەک زیاتر لەوێ کراوە. وایە لە. ئیتر لێوە بەرە پێش چوو دوای هاتووە بۆ ئێرە. باشە ئێمە کە سەیری دوو گۆڵی ئەکەین ئەڵێین کریستیانۆ و میسی و ئا ئەم بابەتانە ئێوە کە کاراتین یاریزانی جیهانی هەیە سەرسامی بن پێی یانی سەیری یاریزانی جیهانی ئەکەن متابەعەی کارەکانیان ئەکەن بۆ ئێوەش بتوانن ڕۆژە لە ڕۆژان خەونی ئەوەتە بێ بگەی بەو پلانەی کە ئەوان بەدەستیان هێنا. ئەکید ئێستا من لە کاتایە ئەم کاتە موعجیبی ڕیکام کە یاریزانێکی کۆریە ئەویش ڕیکا ئوسامی و لە نیزالیشا موعجیبی پیاوێکم خەڵکی ئازەربایجانە ناوی ڕەفائیلە. کاتە وڵاتانی تریش ئێستا بەناوبانگن یاریزانان. ئەی ژنمان هەیە هەر بەو شێوەیە لە ئاستێکی باڵایە بۆ نمونە حەزکەی ڕۆژێ لە ڕۆژان تۆ بی بۆ؟ ئەکید بەڵێ یاریزانی زۆر زۆر باشەیە. ئەها بە خۆشحاڵیەوە کاتە باش. دێ پێمان بڵێ خوێندکاری؟ بەڵێ. لە لە چ قۆناغێکیت؟ دەی زانستی. دەی زانستی. بەڵێ. چۆن خوێندن و کاراتی و ئەم کاتانەو بۆ خۆت گونجاندووە؟ وەڵا کاتم وە هەندێک پاڵەوانێتی ڕەنگە لە کاتی خوێندنگەیە. عادەتەن پاڵەوانێتی لە جومعانە ئەکرێ. لە ڕۆژانی هەینی؟ بەڵێ مەگەر بۆ نەبچی بۆ وڵاتێ بۆ ئێرانەوە هەفتەیەک دوو هەفتەت پێ بچێ ئەوەیان جیایە. باشە ئەی چۆن کاتەکانی سەعی کردنت و ڕاهێنانت ڕێکخستووە؟ کاتەکانمان گونجاندووە جا من هەموو ڕۆژە بەیانیانم لە مەکتەب یەمەوە ئیسراحەتێک ئەکەم دەست ئەکەم بە سەعی و شەوەکانیش ئەگەر یاریم هەبێ ئەچم بۆ یاری من شەوان تەمرینم هەیە. چەند سەعات لە ڕۆژا یان لە هەفتەیە؟ هەموو ڕۆژێک؟ هەفتەی چوار ڕۆژ. هەفتەی چوار ڕۆژ. جا باسیشت کرد لە ماڵەوە لەگەڵ براکەشتا هەر ڕاهێنان ئەکەی وایە؟ بەڵێ. دایک و باوکە ئەڵێن شت ئەشکێنن کاتی ڕاهێنان و شتا چونکە پێم وابێ جوڵەتان یەکجار زۆر و لەوانەیە لە پڕا زۆر بەڵێ حەرەکەیە بەر. شەڕ ئەکەین تەقە و ڕەقەی پشتمانی بۆ کزە کێشین بەیەکە. جا من چونکە لە مناڵیەوە لەگە کوڕا یاریەکەم لە قاعەکەشا لەگە کوڕا یاریەکەم لە مناڵیەوە تاقانەی قاعەکەمم. ئاری ئەمە هەیە بەڕاستی ئەو ماڵانەی کە کچ لەگەڵ برایە ڕاهێنانەکات و فێری بۆکسینگ و ئەم بابەتانەیان ئەکەن. دیارە پێیانەوە حەزیان لەم جۆرە جوڵانە و وەرزشانە. تاقانەی دوو برام. ئەی یاخوا خوا لە یەکتان نەکا ئیشەڵڵا هەر خۆش بن. لە قاعەکەش هەر تاقانەم هەر لەگەڵ کوڕا یاریەکەم بۆیە ئێستا هیچ ترسم لە کچ نیە چونکە من ئەو یاریە لەگەڵ کوڕا ئەیکەم بە جدی کوڕ خۆی زیاترە لەگەڵ ڕکابەرە کوڕەکانا چۆنی؟ وەڵا باشین بەڵێ. دەی یەخوا سەرکەوتوو بی. کاتێک کە جوڵەکانت ئەنجامەدا ئەم پرسیارە با من لێتی بکەمەوە هەر کۆمەڵێک دەنگ هەبوو لە کاتی جوڵەکانا ئەوەی کە دەنگە دەنگەکان کە دروستت ئەکرد ئەمە هەرچەند با بڵێین دەنگەکە دلێرتر بێ بەرزتر بێ دەورە بینێ بۆ ئەوەی کە خاڵەکان زیاتر بکات؟ ئەو دەنگە لە سکەوە ئەبێ بکرێ پێوترێ کیمەیە ئەبێ کیمەی بۆ بکەی لە کاتی جوڵەکەیا چونکە وتمان پێوترێ شەڕێکی خەیاڵی ئەبێ بزانین کە ئێمە ئەو جوڵەیە ئەکەین چۆن دیفاعی بەرامبەر کەین و لێی بەینەوە جا کە ئێمە دیفاعەکە ئەکەین ئەمەیەکی بۆ ئەکەین ئەمە سکمان ڕەق ئەکەین چونکە جاری وایە لەوانە بەرامبەرەکەت هجومێکت بۆ بکا وایە ئێمە لەو کاتەیا سکمان ڕەق ئەکەین و کێشەمان نابێت. ئەها بۆی کە بەرگەی با بڵێن جوڵەکە بگرێ کەسەکە باشە. باشە هەندێکی تر لەو بڕوانامانەمان هەر بۆ بخەرە ڕوو با هاوکارانمان بتوانن پیشانی بەن ئەگەر یەکێکیش باسیان کەی پاڵەوانەتەکانی تر چووە بوون کە تۆ بەشدای و ئێرانمان زانی و هەولێریشمان زانی باشە. ئەمەشی هەر ئێرانە. باشە ئەمەیان چیە پاڵەوانێتیەکی ترە؟ پاڵەوانێتیەکەی ئەوی کە لە نێوان دوانزە وڵاتە توانیم پلەی یەکەم و دووەم و سێیەمیش بەدەست بێنم بەشی یەک تیپ نەتیجەم هێنایە بە تەنیا ئەوەتان. ئەمەش ئەمە ساڵی چەنە؟ ئەمە هەری ئەم ساڵە. هەر ئەم ساڵ. هەر ئەم ساڵە بەڵێ. 2023. 21 و 22 و 23 ی مانگی نۆیە. ئیتر توانیم لەم کاتایە بە تیمی کە بە سێ کەس ئەچینە ناوە توانیم لەویا پلەی یەکەم بەدەست بێنین. بە تیمی سێ کەس یەعنی چۆن؟ لە کێشی خۆتا سێ کەس بوون چۆنە؟ چۆن ئێستا من بە تەنیا کردم ئێمە سیان ئەچینە ناو ئێمە بە ناوی ئێراقەوە ڕۆشتین بۆ بتوڵەکەی ئێران. دە باشە باست کرد وتت ئەگەر یەکێک جوڵەیەکی هەڵە بکات کەسێک ڕێک سفری ئەکەن و کەوایە دۆڕابێت دەریەکەن لە با بڵێین زەویەکە ئەی ئەگەر لەم سێ کەسە یەکێک هەڵەی کرد چار چیە؟ ئەیوەستێنن. یاریەکە یەکسەر تۆ تەڕتی دەرەوە ئەکەن بەرامبەرەکەت ئەیباتەوە. کەواتە ئەبێ زۆر هەماهەنگ بن بەیەکەوە. ئەبێ لەگەڵ چۆن ئینسان لەشی بێکەوە ئیش ئەکات ئەبێ کە تۆ لەو سیانەی ئەبێ حساب کەی یەک نەفەرە. باشە هەیە لەو کاتە جوڵەی لەبیر چێت؟ ئەکید بەڵێ هەیە جوڵەی بیر ئەچێ بۆنە ئەشڵەژێ لەو کاتەیا بیری ئەچێ. باشە چی شتێک پێش ئەنجامدانی پاڵەوانێتی ئەبێت وەرزشکاری کارەتی نەیکا یان چوزانم لە ڕووی دەروونیەوە بێ چۆن بێ لە ڕووی خواردنەوە بە چی خواردبێ. ئەکید نابێ خواردنی سەقەت بخۆیت. خواردنی سەقەت ئێستا ئەم جیلەی ئێمە بە تایبەتی جپس و ئیندۆمی و ساردی و ئەمانە تایگەر زۆر زۆر ئەخۆن نابێ ئەو شتانە بخۆین جا هەر نایخۆی؟ وەڵا تۆزە جپس ئەخۆم بە زۆری ڕەفیقەکانم ئەمەنێن من خۆم نایخۆم زۆر بەس خواردنی تەندروست ئەبێ بخۆی و ئەو ڕۆژەی کە پاڵەوانێتیەکەت هەیە بۆ نمونە ئێمە جومعان عادەتەن پاڵەوانێتی هەیە لە وڵاتی خۆمانا ئەبێ ئێمە پێنجشەمەکەی زوو بخەوین زوو بخەوین شەوەکەی کوپێ شیری باش بخۆین بۆی بخەوین و بەیانی بە لەشێکی ئینەرجیەوە هەستین و باش بین. جا بە قەلەق نابی بۆ بەیانی کە پاڵەوانێتی هەیە؟ وەڵای من ئێستا ڕاهاتووم بەس یەکەم پاڵەوانێتیم زۆر زۆر قەلەق بووم زۆر مناڵ بووم 2017 بوو و سوپاس بۆ خوا یەکەم پاڵەوانێتی لەو کاتەوە من پلەی یەکەمی بەدەست دێنم. ئەی یەخوا سەرکەوتوو زۆر سوپاس و ئەمەش شەهادەی یەکەم پاڵەوانێتیمە. بێگومان ئەم بڕوانامانەی کە ئەیبینن بینەرانی خۆشەویست لەگەڵ ئەوەشا ئەمەش مەدالیەکانیەتی یانی ڕاستە وەکو بڕوانامە بەدەست هێناوە لەگەڵیشا مەدالیەکانیش بەڵێ ئەمە یەکەم پاڵەوانێتی منە 2017 2017 کە لە کێشی 40 کیلۆیا یاریم کرد ئەو کاتە زۆر زۆر مناڵ بووم تر خۆشبەختانە لەو پاڵەوانێتیە من توانیم پلەی یەکەم بەدەست بێنم کە ئەم پاڵەوانێتیە زیاتر هانی منی یە کە زیاتر حەزم لە یاریەکە کرد عادەتەن کە ئەو کاتە تۆ مناڵی مەدالیا بەدەست بێنی ئەڵێی چەند خۆشە دا بۆ جاری دووەم هەوڵی زیاتر ئەی من هەر پاڵانیەت کە ئێمەوە ناڵم ئەم جاریان زۆر باش بوو ئەڵێم نا ئەبێ خۆم بۆ جاری دواتر باشتر ئامادە بکەم و هەتا ئێستا منافسم زۆر زۆرە بەس شکور بۆ خوا هەموو جارێ خۆم یەکەم بووم. یەخوا هەر سەرکەوتوو زۆر سوپاس. باشە ئێران ئێران لە دەرەوەی با بڵێین عێراق چویت بۆ ئێران وانیە؟ بەڵێ. چوی تر هیچ وڵاتێکی تر چوی وەڵایی بەشداری پاڵەوانێتی وڵاتێکی تر پار کرد؟ لە مونتەخەبی عێراقا هەڵبژێردراین باشە. وتیان کچانە بەین بۆ بتوڵە و ئەم شتانە بەس دوای لە ئاخیرا بەس کوڕانیان برد. بەداخەوە. ئەروەڵا ئیتر نازانم لێرە ئەڵێن کچمان توانای کەمە کچ لەم باشە. وەرزشەیە کەمە؟ زۆر زۆر بووە لەم لە ئەم ئێستا زۆر بووە ساڵانەی خۆشبەختانە. زۆر زۆر بووە یانی بە تایبەت ئەمساڵ پێشتر کەم بووە بەس ئەم ساڵانەی ئاخیر زۆر زۆر بووە. هەمووشی ئاستی باشە لە خوا بەزیابێ. وەڵا هیوای تیایە باشە و هیواشی تیایە باش نیە. بەس عادەتەن ئەوانەی کە زۆر دەمێکە یاریەکەن ئەوانە ئاستیان باشترە. ئەزموونێکیان هەیە لە بوارەکە. باشە دیە ئێستا باسی ئەوەمان بۆ بکە کە باست کرد وتت لە پاڵەوانەتیەکانا یەکەم یاری چۆن چوو باقیەکەی ئیتر بۆت ئاسانە بێ ئەگەر باش بیت وایە؟ تۆ خۆت بۆ یاریەکان بێگومان لە ڕووی دەروونیەوە سترێسێکتان هەر بۆ دروست ئەبێ. تۆزێ هەر ئەبێت. قسەی کێ زیاتر کارت تێکا بە قسەی کێ زۆر ئارامە بی هانت ئەیا؟ قسەی هەردوو مودەڕیبەکەم یەعنی ئەوان بوون کە هەمیشە پاڵپشتیم ئەکەن. ئەوان ئەتوانن لە قەراخی زەویەکە بوەستن لەگەڵتان قسەتان بۆ بکەن. عادەتەن تاتەمیەکە دانراوە مودەڕیب تۆ دانیشێ بۆت پێت ئەڵێ تۆ بەس لە نیزال لە کاتاکەیانە لە نیزالەکەیا ئەتوانێ دانیشێ بۆت ئەو شتەکانت گوێت لە دەنگیەوە ئەبێت لەو کاتەیا؟ چون هەرا هەرا پێم وابێ زۆرە ئەو ڕاهێنەری بەنا بە قساکە ئەم قسە بۆ. گوێت لە یەک شت نیە تۆ ئەوەنە داڵغەو لای یاری و لای گوێچکەت لای مودەڕیبەکەتە من خۆم وام ئیتر نازانم بەس بەس گوێچکەم لای مودەڕیبەکەیە و ئاگام لە قسەی ئەوە وە مودەڕیب لەو کاتە چیت بێ ئەڵێ تۆ بیکەی سەیاسە خاڵی تۆیە. چون ئەو خوێندنەوە لە دەرەوە ئەکا. بەڵێ چونکە ئەو ئاگای لێ کە چەنێک مەسافە هەیە و تۆ ئەو تەمرینی بە تۆ کرد ئەزانێ لەو کاتە تۆ چی بکەی باشە. دەست خۆش دێ گیان ئێمە زۆر خۆشبەخت بووین ئەمڕۆ منیش هەروەها زۆر خۆشحاڵین کە ئەم هەموو مەدالیا و جام و بڕوانامە و ڕێزلێنانت پێ بەخشراوە. دواین پرسیاری من ئەوەیە ئەڵێم خەونی دیە چییە؟ یانی ئەیەوێ بگا بە چی لە ڕێی کاراتییەوە؟ یاخود با پرسیارەکەم بە جێوەکی تریش کەم، بەری تۆ خوێندکاری بەشی زانستیشی، ئەتەوێ زانکۆت چی بێ؟ ئەو بەشەی کە لە زانکۆ دیاریت کردووە لە مێشکی تۆیا چییە؟ هەر بەشی وەرزشەکە تەواو کەم. بەشی وەرزش هەر حەزت لێیە؟ زۆر باشە خەونی گەورەت چییە؟ ببم بە پاڵەوانێکی جیهانی وەکو هەموو کچەکانی وڵاتەکانی تر من لێرە هەوڵی زۆر زۆر بۆ خۆم ئەیەم کە وەکو وڵاتانی تر بەشداری بتوڵەی دەرەوە کەم ئەمەوێ لە بتوڵا وا خۆم بسەلمێنم کە مودەڕیبە عێراقیەکە کە یاریزان هەڵبژێرێ بڵێ ئەوەتا ئێمەش کچی باشمان هەیە ئەمەوێ بگەم بەوانی بتوڵەکانی بگەم بە بتوڵەتەکانی دەرەوە توانیم نەتیجەی یەکەمیش بەدەست بێنم و دڵنیام بشڕۆم نەتیجەی یەکەمی بەدەست بێنم زۆر زۆر باوەڕم بە خۆم هەیە و مودەڕیبەکەشم زۆر زۆر پشتم ئەگرێ لێرەوە زۆر زۆر یانی دەستخۆشی لێ ئەکەم زۆر زۆرم خۆشەوێ دەستی خۆش کە بێت. وەکو خێزانێکین ئێستا چونکە لە مناڵەوە لەگەڵ ئەوانە گەورە بووم و هەموو شەوێک لەگەڵیانام من یاری ئەکەین بێکەوە زۆر یارمەتی من وەکو وتم تاقانەم لە قاعەکە و نازیشم زۆرە. زۆر زۆر یارمەتی من ئیشەڵا هەر سەرکەوتوو بی ئیشەڵا هەر سەرکەوتوو بی ئیشەڵا ڕۆژێ لە ڕۆژان هەر بێیتە ئێرە لە ئاستی نێودەوڵەتیە وەکو ئەستێرەیەک درەوشابێتیتەوە و مەدالیاکە لە ملتا بێت و ئێمەش قسەت لەگەڵ بکەین زۆر بەخێر بێیت. تەحسین وەرزشکار سوپاس بۆ تۆ بەقوربان دەستت خۆش بێت زۆر زۆر بەخێر بێی.